ساڵی تازەیە نەورۆزە هاتەوە، جەژنێکی کۆنی کوردە بە خۆشی و بەهاتەوە. سڵاوتان لێبێت ئازیزان، نەورۆزتان پیرۆز بێت و هەموو ڕۆژێکتان نەورۆز و خۆشی بێت. من هێرۆ زەنگەنە لەگەڵ هاوکارانم بەفراو نوری، ساڵح دمیجەر و سیروان قەچۆ بەرنامەیەکی تایبەتتان لەسەر نەورۆز و مێژووی نەورۆز لە ناو کورددا پێشکەش دەکەین. سەرەتا سوپاستان ئەکەم. بەفراو با لە تۆوە دەست پێ بکەین ئەگەر پیرۆزبایی خۆت بۆ بینەران بنێری. بەڵێ. نەورۆز لە هەموو گەلی کورد بە تایبەتی ڕۆژهەڵات پیرۆز ئەکەم. بە هیوام نەورۆز تەنها سەرەتای ساڵی نوێ نەبێت بۆ ڕۆژهەڵات بەڵکو سەرەتای ڕێگایەکی نوێ بێت بەرەو داهاتوویەکی گەش و ڕووناک و سەرکەوتن بۆ هەموو گەلی کورد بە تایبەت ڕۆژهەڵات. بەلێ سپاس هیرۆ ئەژی نەورۆزێ لە هەمی گەلن هەرێمێ پیرۆز دکم بە تایبەتی گەلێ کورد و بە ئاوایەکی تایبەتتر ژی خەلکێ مەی ڕۆژاڤا براستی کو دە ڤان دەمێن داوی دە هەنەک گەلەک گەلەک زەحمەتیا رە دەرباس بوویە یەنی وەکو باژارێکی وەک باژارێ من کۆبانێ دەمەکە درێژە دە دۆرپێچێ دەیە ئەم بە هێڤینە کو ئەڤ نەورۆز ببێ ڕۆژا خوەشیێ ڕۆژا نوو ji bo xelkê tev da bi taybetî ez behsa xelkê sivîl wê dikim ku rastî zehmetiyan dibê ez Newroza wan pîroz dikim û hêvî me ku bi xêr û xweşî rojên wan derbas bin. هیوادارین وا بێت. سپاس هێرۆ، سپاس ساڵح و بەفراو. ئەژی نەورۆزا کوردان لە هەر دەڤەرێ پیرۆز دکم چ لە ئەمریکا و چ لە کوردستانێ. ڕۆژەک تایبەتە ئەم هەرگاڤ ولۆ دبێژن ئەم دبێژن هەر ساڵ ژ بۆ کوردان ببە ڕۆژا خوەشیێ، ڕۆژا ئازادیێ و ڕۆژا کێفێ. ئەم هێڤیدارن کو ئیساڵ ژی بە تایبەت نها لە کوردستانێ گەلەک بویەر چێ دبن. ئەم هێڤیدارن کو پشتی ڕۆژا نەورۆزێ و پشتی وێ ببە ڕۆژەک خوەشیێ ژ بۆ هەر کوردەکی. هیوادارین وابێ. ئێمە دەزانین هەموو یانی نەتەوەکان زۆربەی نەتەوەکانی ئەو ناوچەیە هەر لە ڕووسیاوە بگرەوە ئەفغانستان و ئێران و یانی زۆربەی جەژنی نەورۆزە گێڕن بەڵام بێگومان جیاوازی هەیە لە نێوان ئەو نەتەوانەدا. جا پێشەوەی ئەم بەرنامەیە بینە ئەم بەرنامەیەوە لەگەڵ پسپۆڕی مێژوویی سۆران حەمەڕەشید قسەم کردبوو سەبارەت بەو باتە جا ئەو باس لە جیاوازەکەی بۆ کورد دەکا یانی جیاوازەکەی چیە بۆ ئێمەی کورد با گوێ لەو بگرین جارێ. سەرچاوەمان هەیە بۆ نموونە لە سەردەمی ئیسلاما کۆنترین سەرچاوە کە هەمانە مێژوونووسێکی کوردە خەڵکی لای کرماشانە کاتێک کە ئاماژە بە نەورۆز ئەکا ئەیگەڕێنێتەوە بۆ بەینی سەروو موسڵ و بەرەو خوارەوە بەرەو بابل یەنی تێکەڵی چیرۆکێکی سۆمەریەکا ئەو باسی واکە سەرەتای شارستانیەت و یەنی ئەمە لە ڕووە مێژوەکەیەوە لە ڕووی ئاهەنگێڕانەکەوە ئێمە ئاگر بەشێکی گرنگی جەژنەکەیە جگە لەوە نەتەوەی کورد خۆی ئەفسانەی دروستبوونی هەموو نەتەوەی کۆمەڵی ئەفسانەی هەیە لەسەر دروستبوونی هەندێک نەتەوەش ئەشێ نەیبێ بەڵام کورد چەند ئەفسانەیەک هەیە لەسەر دروست یەکێ لە ئەفسانە هەرە گرنگەکانی دروست بوونی هی نەورۆزە ئەمە بۆنمونە دینەوەری لە ساڵی 900 گێڕایەتیەوە مەسعودی چەندین مێژونووس چییە چیرۆکەکە کاتێک کە ئەو کەسەی کە بەرپرسە لەوەی کە کۆمەڵی خەڵک ڕۆژانە مێشکیان با بە مارەکانی سەر شانی زوحاک، ئەمە ئەفسانەیە دیارە، بەڵام ئەمە ئەفسانەش گرنگە، هەموو ڕۆژێ ئەو کەسە یەکێ ڕزگارەکا، ئەو کەسەی کە ڕزگاریەکا ئەچێتە شاخەکان، نەتەوەی کورد لەمەوە دروست دەبێ، واتە هیچ نەتەوەیەک بەو شێوەیە بە شێوەیەکی ئەفسانەی لە ناو چیرۆکی نەورۆزا نییە، یەنی تەنانەت یەنی پابەندبوونی کورد بەم جەژنەوە هەندە گرنگە، ئێمە بەڵگەنامەمان هەیە 700 ساڵ لەمەوبەر کابرا باسی ئەستێرەناسییەکە کەچی بە فارسی ئەڵێ ئەحکامێ نەورۆزنامەێ کوردی واتە ڕێساکانی نەورۆزنامەی کوردی. بەڵێ ئەوە گوێمان لێ بوو کە باس لە جیاوازەکەی کا، بێگومان جیاوازی هەیە، ئێمەی کورد بە جۆرێکی جیاواز هەم نەورۆزەکە کەینەوە هەم مێژوویەکی زۆر کۆنی هەیە کە وەکو ئاماژەی پێکرد مێژووەکەی دەگەڕێتەوە بۆ سەردەمی سۆمەریەکان نەورۆز. جا با هەندێک باس لە هەر کەس باس لە ناوچەی خۆشمان بکەین بێگومان یانی جیاوازێکی زۆری هەیە. بەفراو لە یانی باسی ڕۆژهەڵات کرد دەمەوێ بزانم لەوێ بە چ شێوەیەک یانی نەورۆزەکەن چونکە ئێمە دەزانین یانی لە ڕۆژهەڵات بە تایبەتی فارسیش نەورۆز دەگێڕێت جا بزان یان جیاوازیەکانی ئێوە یان بە چ شێوەیەک نەورۆز یان نەریتی نەورۆز چییە لەوێ هەر پێش ئەوەی دەستیش پێ بکەی ئەمەوێت تۆزێک مەدحی جلەکانیشت بکەم بەڕاستی لێ داهاتووی هەمووی زۆر جوانە. هێرۆ بە گشتی پێم وایە. نەورۆز لەناو کوردا چونکە ڕیشەکەی با بڵێین یەکێکە هاوبەشیان زۆر زۆرترە لە جیاوازیەکان با بڵێین بەڵام بێگومان جیاوازیش هەیە ئەویش جیاوازیەکەی ئەگەڕێتەوە بە هۆی ئەو ژینگە با بڵێین سیاسیەی کە بەسەر شارە کوردستانیەکانا زاڵ بووە بۆ نمونە لە باشوور چونکە ژینگەیەکی سیاسی ئازادتر هەبووە، نەورۆز بێ گومان بە شێوەیەکی زۆر بەرفراوان، بە شێوەیەکی ڕێکخراوانەتر بەڕێوە دەچێت، خەڵکەکە لە شوێنێکی گشتیا هەموو ئەتوان پێکەوە کۆببنەوە، بەڵام بەداخەوە لە ڕۆژهەڵات با بڵێین بە هۆی ئەوەی کە ژینگەی سیاسییەکەمان زۆر با بڵێین زۆر بەربەست هەبووە لەوێن ڕێگە پێدراو نەبووە ئەو جۆرە ڕێوڕەسمە کولتووریانە بچێتە ڕێوە بە ئاسانی، لەبەرئەوە. نەورۆز لەوێ بۆنەکان بە شێوەی خێزانی و بچووک بچووک بەڕێوە چووە، هەرچەندە لەم دوایانە ئەتوانم بڵێم خۆشبەختانە ئەو جۆرە بۆنانە خەریکە چونکە ڕەنگ و بۆیەکی نیشتمانی و سیاسی و ئەوانەی گرتووە ئەبینین ئیستا زۆر بە بەرفراوانی و زۆر بە جوانی و زۆر بە ڕێک و پێکی بەڕێوە ئەچێ لە ڕۆژهەڵاتیشدا. بەڵێ جا دەزانن یانی لە هەندێک شوێن وەکو ئاماژەت پێکرد ئێستا بۆ نمونە لە کوردستانی عێراق لە هەرێمی کوردستان جیاواز بووە لە سەرتاشەوە جیاواز بووە لەوانەیە نەریتەکە بە جۆرێک بووبێ لە سلێمانی لە هەولێر بەڵام لە کەرکوک هەتا ئەم ئەخیرەش لەبەر ئەوەی چۆنەڵێی ئاگرکردنەوە یاخود مەراسیمی نەورۆز قەدەغە بوو لەلایەن ڕژێمی سەدامەوە بە جۆرێکی ترەکرا من بیرمە دایک و باوکم بۆمان باسەکەن کە نەورۆز کاتێک کە ئاگر کراوەتەوە ئێواری نەورۆز زۆر جار هێمایەک بۆ بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو ڕژێمە یانی هەر چۆنێک بێ دەبوایە ئەو ئاگرە بکرێتەوە ئەو ینی بەس چۆن ئەڵێ وەکو وەکو بەرخۆدانێک بووە نەورۆز. هەر دەربارەی ڤێ یەکێدا هێرۆ لە جەمە لە ڕۆژاڤا بەڵێ. یانی بە بیرا من تێ داویە ساڵین هەفتەیدا دەستپێکە ساڵین هەشتیدا هەر وەکو نەورۆز وەکو نەرێتێک وەکو فەستیڤاڵ وەکو وەها دەست پێ کرد بەری وێ وەکو بەفراوی ژی گوتی وەکو ڕۆژهەڵات لە ڕۆژاڤا ژی ئەو ترس هەبوو خەلکێ دە ناو ماڵێ خۆدا تشتێن بچووک چێت کرن لێ لێ ئەو هەستا هەبوو نەورۆز بە بیرێ من تێ لە دەوروبەرێ ئەم ببێژن کۆبانیێ کۆبانیێ کەسێن کو ناس دکن یانی باش زانن کو ئەو مشتەنور هەیە مشتەنورشی دە شەرێ داعش دەژی گەلک بەناو و بانگ بوو لەسەر ئاستە جیهانی ژی ئەو وەکو ئەم ژێر بێژین کاش یانی نە چیاکی گەلک بلندە و نە گەرەکی نزمە ژی ها تشتێکی ناوێنە مە ژێر بێژین کاش لەوێ دەرێ ji salên heştî da êdî her car wekû festîvalan çêdibû yanî bi nêzîkî 100,000 kes xelkê Kobanê li cihekî kom dibûn. Yanî Newroz divê her li wê derê ba, li Miştenûr ba. Mişten navê Miştenûr û Newrozê bi hev ve hatibûn girêdan. Ez zarok bûm di destpêka salên heştî de wê wextê kehrebe jî li cem me nebûbû. Li taybetî tenê li nava bajêr li Kobanî kehrebe hebû lê li gundan hîn kehrebe neçûbû gundan. Wê wextê Ku agirê Newrozê şeva Newrozê yanî wekû îşev bi şev ku agir dadidan tiştekî efsaneyî bû. Bi rastî min ez wek minalekî diçûm em diçûne ser banê ji bo em li derva bibînin û ew agir carekê li ser vî çiyayî carekê li wî alî carekê ser vî girî her cihekî berz bû ew agir pê ket. Yanî em jî hestê zarokan gelekî ew bûn. Me em hest dikir ku wekû ew agir bi hevdira diaxivin. Agirek li vê derê pê ket. Çîroka Newrozê jî wilo ye. Çîroka Newrozê wilo. Agir nîşan digirin. Mezinê me digotin aha wê niha li vî alî pê kevê, aha wê li vî alî pê kevê. Yanî heyecaneke hebû bi rastî. Em niha jî wiha dibêjin wek laşê min dilerize. Ew hestê ew zarokiyê de bi rastî gelekî taybet bû. Rast e. Sîrwan li Amed Newrozekî zor gewre ekirê li Amed û لەوێ یانی بە چ بە چ شێوەیەک ئەیکەن ئەگەر هەندێک باسی ئەوە بکەی؟ ڕاستی باکوور ژی وەکوو ڕۆژهەلات و ڕۆژاڤا نەورۆز نە تەنێ یانی هەلبەت لە باشوور ژی لێ ji ber ew azadiya siyasî ku Befraw behs kir ku li başûr peyda bû li parçeyên din yên Kurdistanê ne tenê bû alaveke derbirîna kultûrî wekû ku miletên din dibînin lê tenê bûbû alavek ji bo derbirîna siyasî û netewayetî. Îca va çikî balkêş bû yanî li Amed meselen Di roja Newrozê de gelek tiştê balkêş çêdibin bi rastî. Wekû nimûne rêberên Kurd meseln heta rêberê PKK'ê Abdullah Ocalan jî peyamê xwe hinek dixe wê roja hand. Yanî rêberên partiyên siyasî heta ku ê ji parçeyên din ên Kurdistanê li wir li wê rojê amade ne ji ber ku Amed di cem li cem Kurda xwedî taybetmendiyek taybetmendiyeke wê heye. Ez bawer dikim par yanî ya kêmanî her sal bi sedhezaran yanî digihêje heta milyonekî kes li Amedê dicivin. Û we behsa agir jî kir, agirê. ئامەدێ یانی ئێ هەری مەزنە گاڤا کو شخوا عادەت ژی هەی یانی وەختا کو بەریش ئێڤارا نەورۆزێ دەست پێ دکن یانی ئەم بێژن ئاهەنگ ئێڤارا نەورۆزێ ل ور دەست پێ دکن. شەوی 21 یانی 20 لەسەر 21 زیاتر ئاگرەکە ئەو کاتەیە. و یانی نەت وەک دبێژن نەورۆزەکە ناڤەندیە کورد ژ هەر دەرێ و وەکو من گوت گەلەک جارا ژ ڕۆژاڤا و ژ پارچەێ دنێ کوردستانێ ژی دڕن ل ور ئامادە بن ژ بەر گرینگیا وێ یا سەمبۆلیک. بەڵێ جا یەک شتی ئاگرەکە من ئەوەی کە زۆر جوانە بەلامەوە لە باشوور ئەو مەشخەڵەیە کە هەڵیەگرن لە ئاکرێ بەسەر شاخەکەیا تێبان دیمەنێکی بەڕاستی جوانێ و هەمیشەش سەرنجی میدیا جیهانەکانیش ڕائەکێشێ. هەبوویە پایتەختە نەورۆزێ دەبێژن. بەڵێ بێگومان جا باسمان لە گرنگی ئاگرەکە کرد با جارێکی تر گوێ لە کاک سۆران بگرینەوە کە باس لە گرنگی ئەو ئاگرە ئەکا نەریتی ئەو ئاگرە لە نەورۆزدا. خۆی ئەم ئەم ئاگر بڵێیت و نەڵێی هەر ئینێکی سمبڵێکی پیرۆز بووە و و سۆمەرەکانیش یانی ئەوانیش ئاگریان کردۆتەوە تەنانەت هەتا ئەمڕۆش ئێزدیەکان زۆر جار کە ئاگرەکەنەوە ئاوا دەسی پیا ئەهێنن یعنی وەکو جۆرێ لە لە پاکبوونەوە یعنی ئاگر وەکو هێمای پاکبوونەوە بووە لە سەردەمی دێرینەوە، جا گەر سەرنج بەی لە هەندێ لە بەشەکانی کوردستانا خەڵک بازی بەسەرەیە، گەنج و شت باز بەسەر ئاگرەیەن، جا لەبەرئەوە تێکەڵەیەکە لە لە شتێکی زۆر دێرین کە یەنی مرۆڤی کۆن یەکێ لە شتە بناغە گرنگە پیرۆزەکانی خۆر، ئاگر ئەمانە گرنگ بوون بۆ ژیانی لەبەرئەوە ئەمە کراوە بە بەری نەورۆزە ینی نیشانەیەکی گرنگی جەژنەکەیە بەڵام بازان بەسەریا و ئەو ئەو نیشانانە ئەوە وەک جۆرێکە لە خۆپاکردنەوە پێم وابێت تا ئیسپانیاش ئەو ئەو دابوونەریتە هەیە چکا دابوو نەریتێکی دێرینە بەڵام یەک خاڵی تریش کە باسی ئیسپانیام کرد لە ساڵی ساڵی نۆسەکانەوە تۆمار هەیە لە ئیسپانیا سەیری کە دنیا چۆنە یعنی ئەمەویەکان کە چوون بۆ ئیسپانیا کە بڵین سووریان بەجێشت و ڕاونران لەوێ لەوێ دەسەڵاتیان دوایی لە ئیسپانیاوە دەست پێ کردەوە لەوێ جەژنی نەورۆز تۆماری هەیە لە ئیسپانیا یعنی لە تۆماری دێرینا کە وەختی ئیسلام لە ئیسپانیا بووە جەژنی نەورۆزیشیان لەگەڵ خۆیان بردۆتە ئەوێ یعنی ئەم جەژنە هێندە گرنگ بووە سەرچاوە ئیسلامیەکان زۆر جار بە موبارەکیش بە موبارەکیش ناویێنن. بەڵێ باس لە ئاگری نەورۆز کرا بەفراو پێش ئەوە شعرێکت ئامادە کردبوو یەکێک لە شعرە جوانەکانی پیرەمێردی شاعر. بەڵێ هێرۆ لەبەرئەوەی کە بەڕاستی شوێنی خۆیەتی لە نەورۆزا گوناحە ئەگەر باسی نەورۆز بکرێت و باسی پیرەمێرد نەکرێت چونکە باسی ئاگریشت کرد پێم خۆشە کە ئەو شعرەی پیرەمێردی مەزن لەسەر ئاگر بۆتان بخوێنمەوە کە دەڵێت ئاگری نەورۆز کە هەڵگیرسا ئیتر فەسڵی خەزان شینی کوێستان و تەمی زستان و ئاهی ئاشقان، مەرگی ناکامان و دەردی بێنەوایانی جیهان، بەو گڕە جوانە کە وا ئەگڕێ ئیتر ئەبڕێتەوە. بە هیوام هێرۆ، بە هیوام کە با بڵێین هەموو کارەساتەکانی کورد لە هەموو پارچەکانا بە تایبەت ڕۆژهەڵات کە ئیستا لە بە ساتێکی زۆر زۆر هەستیارا تێئەپەڕێت، ئاگری نەورۆز، هەموو ئەوانە ببڕێتەوە و کۆتایی پێ بێت. هەر وەکو پیرەمێردیش دەڵێ مەرگی ناکامان و دەردی بێنەوایانی بێنەوایانی جیهان ئەمە کۆتایی پێ بێ و هەر یەعنی بیرۆکەی نەورۆزی کوردیش بۆ با بڵێین کە باس ئەکرێ کۆتایی هێنان بە داگیرکاری و زوڵم و بە زستانە بە تاریکیە زاڵبوونی ڕۆشناییە بە هیوام ڕۆشنایی زاڵ بێ بەسەر هەموو پارچەکانا جارێکی دیکە. هیوادارین. ڕاستە. هێرۆ بەفرا وتزانی لە جەمە لە ڕۆژاڤات ئی ساڵ تایبەتمەندیەکە نەورۆزێ هەیە. تایبەتمەندیا وێ ji du tiştan tê. Yek jê di sala 1986 an de yekem gencekî Kurd li Dîmeşqê ke xwepêşandanek kirin bi guleyên hêzên ewlekariya rejîma Esedê bav hate kuştin bi navê Silêman Emîn Adê. Ku wekû şehîdê Newrozê li Rojava nav Kurdê Sûriyê de tê naskirin, îro em di 2026 an de ne çel sal borî ye. Ev taybetmendiyeke wê ye. Ya duyem îsal rejîma em bêjin demkî ya Dîmeşqê, Şamê Newroz wekû cejneke niştimanî ragihand. Em dizanin berê di dema serdema Esedê bav de Ev qedexe bû lê di bin fişarê de piştî 86an û ew bû neçar bû di 88an de mersûmeke riyasî derxe ku bibêje roja 21 adarê roja dayikê cejna dayikê ye. دایک گەلەک گەورەیە لێ وان خواست ji بۆ بنخمینن نەبێژن نەورۆزە کردنەوە لێ پشتە 2022 de rêveberiya xweser ev dîsa vegeranda dîsa cejna dayikê vegeranda gulanê û roja ji xwe Newroz jî her di 21 adarê de ma yanî di vê derbarê de îsal Wezareta Çandiya Hikûmeta Demkiya Sûrî li gel Encûmena Niştimaniya Sûriyê, Kurdî Sûrî, ewana Newrozekê, festîvaleke Newrozê li dar dixine. Min me hevpeyvînek bi bi em bibêjin Serokê Xwecihiya ENKSê Luqman Osiro kir ku em beşekî jê bi hev re lê guhdarî bikin. Îro em dibêjin em şirîkê vî welatî ne. Em cizek ji vî welatî ne û miletê Kurd miletekî cuda ye di hundirê Sûrî de û doza me li Şamê hel dibin ne li ji derva Şamê hel dibe. Madam doza me li Şamê hel dibin em vê dewletê dîn li pêşiya îstihqaqatê vê merhelê û me doz ji wan kirin werin bi şirîk bin me re û bi rastî wan hatine cî dane me hazirî kirine lê tiştê dinê tiştê lojistî li ji cem me ne. Madam bûn şirîkê me û di bin rîayeta dewletê de ev Newroz dibe Newrozek bi rengekî nuh bi rengekî fermî û ew ê ji me re dawa wizareta û belkî Serok Şerh jî dawa wî jî bibe û diplomasî û sefaratê mewcûd hundirê Şamê de dawe fermî wê bi re bi deng bi navê Wizareta Çanda Şamê a Sûrî wê here. Madam rêk ji pêşiya te vekirî çima em ê rexna vê riyê bikin? Em ê vê riyê ke merhelak nû Ru'yak nû siyasî, em dixwazin di vê riyê de kar bikin, ji ber daxwaza me li Şamê yû Şamê hel dibe. Belê wekû me guhdarî kir li Rêzdar Luqman Oso, yanî ewna dixwazin bibêjin ku êdî serdemeke nû dest pê kiriye. Em jî di vê bernama xwe de em hêvî dikin ku serdemeke nû li hemû herêmê dest pê bike ku Êdî ew xelkên wê herêmê bi awayekî aştiyane bi hev dira bijîn. Bi rastî şer û pevçûnan ew xelkê wê herêmê gelek westiyandiye, mandî bûne. Bale. Sîrwan basمان لەوە کرد کە زۆر یانی لە دوای ئەوەی کە نەتەوە یەکگرتووەکانیش ئەم جەژنەی وەکو جەژنێکی چەند نەتەوەیەک دیاری کردووانە خەریکە یانی هێواش هێواش بزر ئەبێ کە بە تەنیا جەژنەکە وەکو چۆن ئەڵێی سیمبولێکی کورد ببینرێت ئەم جەژنە ینی بۆ شاردنەوەی ئەوە وەکو باسیشمان کرد یان چەند ڕۆژی تریش ئەوە کراوە ینی ئەمە ڕۆژی دایکە ئەمە ڕۆژی ئەوەیە بۆ ئەوەی جیاوازی بکەن ینی بشاردێتەوە. یانی هەرگا وەک چاوا کو کوردا وەکو سمبولێک سیاسی دیت ڕێژیمێن ێ کو کورد لەسەر کوردا دەستهەڵات بوون ژی وان ژی وەکو یانی تشتێکی سیاسی ددیتن ژبەر لۆ هەرگاڤ شەڕێ وێ دکرن ژبەر گۆ دزانی بوون وەک بەشێک ژ دەرکەتنا هەستێ نیشتیمانیێ کوردی. نها وەک ساڵح گوت گوهرتنێ دەست پێ کریە یانی هەگەر بەری چەند ساڵاتش کەسێکت گوتبا لە سووریێ وێ نەورۆز ببێ ڕۆژەکە نیشتیمانی باوەڕ نەکرد گوتوە کەسێکی دین لێ بڕاستی گوهرتن لە هەرێمێ چێ دەبوو و کورد ژی یانی تشبیر نەکە هێرۆ تە بەحس کرد کو نەورۆز ئێدی نەتەوەی نێک بووی پێناسی پێکرد وەک ڕۆژەکە نیشتیمانی یانی وەکو جەژنەکە نیشتیمانی گەلەک ناونەتەویل گەلەک وڵاتان ئا کوردا هەر وێ وەک خۆ بمینن. ڕاستە گەلەکی بەلکی di nav vê em bêjin cîhanbûna go çêbûye winda bibe lê di heman demê de Kurd êdî xwedî dibin xwedî deselat li gelek parçan. Li Başûr, li Rojava niha guhertin Rojhilat çêdibe. Ji ber ro parast yanî ez dibêjim Êdî hewl tên kirin ku parastina taybetmendiya Newroza Kurdî bibîne. Êm ez bi xwe ez ser vê yekê ne. ئەمە یەکێکە لەو بابەتانەی کە ئێستا کاری لەسەر ئەکرێت. تەنانەت سۆران حەمەڕەش مێژووناس لە وتووێژەکەیا لەگەڵ من باسی ئەوەی کرد کە لیژنەیەکیش پێکهاتووە بۆ ئەوەی ئیتر کار بکرێ بۆ پاراستن و هێشتنەوەی جەژنەکە وەکو خۆی و هەروەها نەریتە کۆنەکانیش بێتەوە. جا با ئێستا گوێی لێ بگرین چونکە باس لە بابەتێکەکە ئەویش بابەتێک کە پێی ئەڵێن میری نەورۆز یاخود نەورۆزی میری کە ئەمە لە سەد ساڵ لەمەو پێشیش تەنانەت سەد ساڵ لەمەو پێشیش هاتووە با باسێک لەوە بکەین. لە بنەچا ئەمەی سۆمەرییەکان بووە. لە کە کە دەسەڵاتی سۆمەری نەماوە و دەسەڵاتی جیاواز گۆڕراوە هەندێ پاشانێک خەڵک بووە بە بەشێ لە داب و نەریتی خەڵک. لەبەرئەوە ئەو ڕۆڵەی کە پاشا گێڕایەتی لە سەردەمی سۆمەریا کراوە بە چی؟ کراوە بە بابەتێکی فەرهەنگی ناو خەڵک. بۆ نموونە سەد ساڵ لەمەو پێش لە سلێمانی سێ ڕۆژ چادریان هەڵگێڕاوە لە کوێ؟ لە سەرچنار خەڵک چووە، پاشا هەڵبژێراوە، ئەم پاشایە بڵین دەسەڵاتدارانی لەگەڵا بوون، یەنی ڕێوڕەسمێکی تەواو بە وردی زانیاریشمان هەیە. خۆشبەختانە هەندێ زانیاری لەسەر ئەمە کۆکراوەتەوە، ئەمساڵ بەنیاز بووین ئەمە زینوو کەینەوە. یەنی من لەگەڵ لیجنەکە قسەم کرد وتم ئەبێ. میر نەورۆزی بکرێتەوە بە بەری نەورۆزە، چونکە ئەو لایەنە فەرهەنگی خەریکە لەناوەچێ. ئێمە ئێستا هەموو یانی جەختکردنەوەکەمان لەسەر ئاگرەکەی و ئەوە بووە بە سەنتەری نەورۆز. ئەبێ تۆزێ دەوڵەمەنی بکەینەوە بە مێژوو. لەبەرئەوە یانی بەتایبەت میرنەورۆزی بابەتێکی زۆر دەوڵەمەن و گرنگە و ئەیبەستێتەوە بەو ڕەگە دێرینەی. لەبەرئەوە بەداخەوە وەکو وتم پلان وابوو ئەمساڵ ئەوە بکەین، جا هەموو ساڵێ ئەو پرسیاری بەڕێزت چۆن ئەمانە بێن، هەموو ساڵێ ئەبێ ئێمە کار لەسەر دەوڵەمەندکردنەوەی بکەینەوە، بۆ نموونە پیرەمێرد بۆ بەشێ لە مێژوو، مێژوویەکی نوێیە، بەڵام ئەم هات بەرگێکی سیاسی پیا کرد بە بەری نەورۆزە، پێش پیرەمێرد بەرگەکەی فەرهەنگی تر بوو، توانیم پیرەمێردیشی پیرەمێردیش بۆ بەشێ لەو مێژووە و ئەو بەرگە دێری. نەورۆزیە ئەبێ بگەڕێنرێتەوە بۆ بۆ نەورۆز لەبەرئەوەی دەوڵەمەنی ئەکا و جەژنەکە گرنگتر ئەکا لەناو خۆمانا. بەفراو خانەوە کاک سۆرانیش باسی لە گرنگی پیرەمێرد کرد یانی بۆ زیندوو کردنەوەی ئەو نەریتە کۆنەی کە پێشتر هەبووە کە لە سەردەمی سۆمەرێکانەوە بووە بەڵام جارێکی تر زیندووی کردۆتەوە. بەڵێ هێرۆ ئەوە شتێکە کە ئەوانەی کە با بڵێین شارەزان لە بواری مێژووا و ئەوانەی کە حەزیان لە ئەدەبە دە ڕۆڵ و پێگەی پیرەمێرد شتێکە کە حاشای لێ ناکرێ با بە تایبەت لە بەرجەستەکردنی نەورۆزدا لە دوای سەدەی 20 وەکوو ئەکتێکی سیاسی لە ئەکتێکی کولتوورییەوە گواستیەوە بۆ ئەکتێکی سیاسی وەکوو بەرخوردانێکی با بڵێین سیاسی گەلی کورد بەرامبەر بە با بڵێین حکوومەتە داگیرکەرەکانی ئەو سەردەمە جا بەسەرهاتێکی خۆشی با بڵێم جوانی پیرەمێرد هەیە، دەڵێن لە ساڵی 1941 کە دەقیق دەکاتە 85 ساڵ پێش ئستا، کاتێک دەسەڵاتداری ئەو سەردەمە پارێزگاری سلێمانی بووە، تورکەمەنێکی زۆر با بڵێین ڕەگەزپەرست بووە، زەخت دەخاتە سەر پیرەمێرد کە ئاگری نەورۆز چی دیکە لە مامەیارەی سلێمانی نەکاتەوە لەگەڵ خوێندکارەکانی، زیندانی دەکا، بەڵام پیرەمێردی مەزن جلەکانی خۆی لە زیندان دەسووتێنێت و ئاگری نەورۆز بە جلەکانی خۆی دەکاتەوە. وە هەتا ئێستاش ئەو شعرەی پیرەمێرد کە سەرەتای بەرنامەکەم پێکردەوە یانی یەکسەر نەورۆز و نەورۆز و ئەو شعرە پێکەوە گرێ دراوە و دەنگی حەسەن زیرەکیش بەڕاستی چۆن ئەڵێ ئیتر تەواو شتەکەی تەواو کردووە. بەڵێ لە پیرەمێردەوە وە نییە نەورۆز ئەبێتە سەمبولێکی هاوبەشی هەموو گەلەکانی گەلانی کورد با بڵێین لە هەموو وڵاتەکانی دنیا لە بەتایبەت لە چوار پارچەکەدا. ئەبینین با بڵێین بە تایبەت ئاگر ڕۆڵێکی زۆر زۆر با گرنگ ئەبینێ لە دوای ئەوەی کە مەسەلەن دەبێ بە ئەکتێکی سیاسی لە دوای کردنەوەی ئاگر لە مامە یارە ئەبێتە سەمبولێکی هاوبەش لە ناو کوردەکانا کە یەکگرتنیان بەرجستەتر دەکاتەوە لە دوای ئەو ڕووداوە. دخوازم تشتێکی دیجی ببێژم بەفراو هێرۆ سیروان براستی ڕۆلا دیاسپۆرای کوردی Di van salên dawî de em bêjin deh 20 salên dawî de gelekî berz bû di vê derbarê de. Her çendî ku ha li welat di çarca ji welat dûr bûne ew bûn Newroz li welat xweş bû lê li van jî hişt yani em bêjin Kurdên diaspora jî ji ber hejmarê wan pir bûn ji her çar aliyên Kurdistanê hatin Ewropa û Amerîka û yanî derbider bûn. Li wan welatana Newroz bi xelkên wan welatan da naskirin. Yani ev jî tiştekî taybet e. Her çendî ku li welatekî wek Amerîka wek nimûne rast e wekû caran serok bi wekû cejna Farisan tîne ziman lê Kurdan jî karibû li her cihê ku ew lê bin lê em zanin hejmareke mezin Kurdê me li Nashville heye Newrozê li ser xweristê çê dikin. Kurdanî Nashville zor بە جوانی لە دەرەوە لە ئەو لیستیە di vê derbarê de bi rastî. چونکە با بڵێین کەش و هەواکەشی ئەگونجێت لەگەڵ ئەوە هێشتا سارد نییە یانی هێواش هێواش خەریکە گەرمە بێ لە ناشڤێل لە مانگ بەڵام لێرە زۆر جار هێشتا ساردە بەهارەکەی زوو دەست پێ دەکا. لەوێ بەهارەکە زووتر دەست پێ ئەکا. سیروان لەم ڕۆژانەی ئێمە دەزانین شارەوانی مەناس پارک پێش ئەوەی کە بۆ ڕێزلێنانێکیان کرد بۆ کورد بە تایبەتی بۆ کوردی سووریا، بەڵام لە دوای لە دوای ئەوەش نەورۆزیان ئەنجامدا و هەروەها ژمارەیەک لە کوردیشیان بانگهێشت کردبوو بۆ ئەو نەورۆزە. مەناسس پارک باژارێکی بچووچێکە لە ویلایەتا ڤرجینیای نە دووری واشنتۆن پایتەختە جهێک بۆ من ها لێنە. تشکی بالکێش کرد بڕاستی هەم داخویانەک پشتگیری بۆ کوردێن ڕۆژاڤا کرد و دە هەمان دەمێ ژێ دە هەمان ڕاگەهاندنێ دژی مەها ئادارێ مەها سێ. وەکو مەها کەلەپوورا کوردی راگهان کو هەر ساڵ نها ب ئاوایەکی فەرمی وە حکوومەتا مە ناسس پێ رابی یەک چالاکی وانی سەرەکە ساڵح ژی بەفران وەر بوو بەستر ژی ئەم هەرسی وەر بوون نەورۆزەکە بچووچک وەکو هەلکەفتەک وەک جارا یەکەم خەڵکی شارێکم. بەس تشکی بالکێش بوو کۆ حکوومەتەک خۆجهی پێ رابوو. بەڵێ با ئێستاش بچین ئەو ڕاپۆرتە ببینین کە لەسەر ئەو مەراسیمە دروست کراوە. یەکەم جارە ئاهەنگا نەورۆزێ bi fermî û bi çavdêriya şaredariyekê li wîlayeta Virginiaya Amerîka bête gêran. Şaredariya bajarê Manassas Park dergehên avahiya xwe li hember civaka Kurdan û heval û hevsozên wan vekirin. Şaredara bajarê Manassas Park Elîna Minsik dibêje devera me pir reng û pir alî ye û giring e derbarê keltûr û dîroka yek û du bizanîn û soz da ku li sala bêt ahenga Newrozê li vî bajêrî berfirehtir û mezintir bête kirin. Newroza we pîroz be. Ez gelek dilxweş im. Cara min ya yekem a ez beşdar dibim. Gelek bi xêrhatina civaka kurdî li Manassas Park dikim. Her tişt li vir ciwan û xweş e. Muzîk û dîlan pir xweş in. Em bextewarîn hûn rinişvanên Manassas Park in. Aheng bi gotarekê li ser mêjû, cografya û irf û edetên kurdan û rewşa wan ya siyasî û cudahiya kurdan digel miletên dewrûberî wan dijîn bi zimanê îngilîzî hate pêşkêşkirin. Ez dixwazim Newrozê gelekî pîroz bikim û Newroz li kê derê bê gelekî xweş e. Lê taybetmendiya xwe îşev li vê derê li Manassas Park li Virginia heye ku xelkê Emerîkî dixwaze pîrozbahiya Newrozê li me Kurdan bike û Manassas Park Mayor lana bi xwe kire ev heyva ev heyva siyan û heyva Kurdan li vê derê. Û em gelekî kêfxweş in bi Kurd û Emerîkî tev hev li vê derê bi hev re kêfxweş in. Cil û bergên jin û zelam û zarokan ji deverên cuda yên Kurdistanê hatine nimayişkirin. Ji başûr bi cil û bergên rojhelatiya ve û ji rojava bi stayîlê cil û bergên bakûriyan ku nîşan li ser peywendiya netewî ya Kurdan ewca ji her aliyekê hatibine Amerîka. Leticia dawî xanimeka Berazîlî bi cil û bergên Kurdî yên ciwan mêvana ahengê bû. Ez ji Berazîlê me û ev heft sal e ez beşdarî Newrozê dibim. Newroz pir xweş e. Gerana ahenga Newrozê bi taybet li derveyî welatî çendîn peyaman bi xwe ve digirit. Yek bo diyarkirina nasnama miletekî dêrîn mêjûwa wê bo kevnahiya hebûna mirovan vedigerteve û helbet ev peyame bo Emerîkiyan e yan wan kesan ew ên Kurdan baş nanasin. Ya din jî perwerdekirina zarokên Kurdan e ew ên li Emerîka ji dayik bûne ku bizanin ew ji nifşê miletekê zindî û xwedan şaristaniyeka kevnar hatîne. Bêguman Newroz xweş û geş nabit bê şahî û dîlan û guhê xwe dana tembûrê. Her wiha xwardên kurdewarî cihekî berçav di ahengên Newrozê de li her cihekê digirit. Şaredariya bajêrê Manassas Park ya wîlayeta Virginia di vê mehê de ragihandineka fermî bo piştgiriya Kurdên Rojava piştî şer û aloziyan belav kir û meha Adarê bi meha kelepûrê Kurdan Di vî bajêrî de destnîşan kir. Xalid Fetah, Dengê Amerîka. خۆشەویستان لێرەشدا هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان ئەم بەرنامە تایبەتە هیوادارم کاتێکی خۆشتان لەگەڵ بەرنامەکەمان هەبووبێ و جارێکی تریش نەورۆزتان پیرۆز بێ و هەر لە خۆشیدا بەجێتان بێڵین. نەورۆزەوە پیرۆز بێ. نەورۆزتان پیرۆز بێت. نەورۆزەوە پیرۆز بێ.